پۆلیسی ئیسپانیا کە بەرگی دژە ئاژاوایان پۆشی بوو ئەمڕۆ بە چەکوش دەروازەی پێشەوەی بنکەیەکی دەنگدانیان لە کەتەلۆنیا تێکشکان، واتە لەو شوێنەی چاوەڕوان دەکرا ڕابەریکی ناوچەکە لە ڕیفراندۆمە قەدەغەکراوەکەدا دەنگی خۆی بدات. بەڵام چارلز پیگ دیمانت لە بری ئەوەی دەنگ لە ناوچەی کۆرنێلا دێلتێرێ بدات دەنگی لە پارێزگای گیرۆنادا. شەڕ و پێکدادان لە نێوان هێزەکانی پۆلیسی ئیسپانیا و دەنگدەران بەرپا بوو لە دەرەوەی بنکەیەکی دەنگدان لە ناوچەی سان جولیا دیرامیس لە نزیک شاری کەتەلان لە پارێزگای گیرۆنا. هاوڵاتیانی شاری کەتەلان یەکشەمە دەستیان بە دەنگدان لەو ڕیفراندۆمە قەدەغەکراوە بۆ سەربەخۆیی کرد. هاوکات پۆلیس دەستی بەسەر بنکەیەکی دەنگداندا گرت. بەسەدان کەس لە پشتیوانکارانی ڕیفراندۆمەکەی کەتەلۆنیا لە دەرەوەی خوێندنگەکان و بنکەکانی دیکەی دیاریکراو گرت بوونەوە بە چاوەڕوانی ئەوەی ئەمڕۆ ئەو بنکانە بکرێنەوە و دەنگ بدەن. بەرپرسانی کەتەلۆنیا گوتیان وێڕای کاردانەوەی حکومەتی ناوەندی ئیسپانیا، بەڵام ئەوان ڕیفراندۆمەکە ئەنجام دەدەن. دادگای دەستوری ئیسپانیا دەنگدانەکەی هەڵپەسارد. هاوکات حکومەتی ناوەندی ئیسپانیا ئەو دەنگدانە بە نایاسایی لە قەڵەم دەدات. هەرێمی کەتەلۆنیا یەک لەسەر پێنجی ئیسپانیا پێک دێنێت و ژمارەی دانیشتوانەکەی نزیکەی 5 میلیۆن و نیو کەسە. هەرێمەکە بە ئەندازەیەکی زۆر خۆی حکومڕانی خۆی دەکات.